أن يقعي عدل مباية قبل موز وقلام قبل كاري بني دليل خخوز يا بني دليل بباسنك يكون مالا بابي من السبع حتى غباري مثل شيخ والبرس بادل اليوم بینەرانی خۆشەویست ئازیزان لە بڕگەی ئەم دێیە بناسا ئەوە لە گوندی بانیمارانی نەما لەو گوندە خۆشەویستەش وامان بەباش زانی کە کانەبی وەکو براگەورەیەک لە گوندی دوو قسە و سوئالی لێ بکەین بزانین ئەو گوندە چییە لە چێن دەرەیە بە چ مەشغولن چیان دەوێت چیان لۆکرایە کاکانەبی بەخێربێ سەرچاوی من باشە کاکانەبی بانی ماران بەرێ لۆ ناوی بانی مارانە ئەوە بانی ماران لەبەر هەندێ ناوی بانی مارانە جێیەکەی بەرزاییە و بانیە و مەهنا گوندەکە هاتە ئەو جێیەی مەنزەرەشی خۆش و جوانە و ئاوەچی ڕێک و پێشی لێیە و لەبەر ئەوەی پێی دەێن بانی برندە بەرزانی ماڵ بانی مارنەک هیماری پێوەدانێ نا بانی مارە بانە جێیەکەی بەرزاییە باشە ئەو گوندە ئەنگۆ سەر بە چێن دەرێوەە ئەو گوندە وەکو ئیدارە وەکو ئیدارە بە نەحێ دەرێ یان بە نەحە سەر بە نەحێ شۆڕشی شۆڕش شۆڕش عادی کۆی برێ بەێ عادی کۆیە عادی بەێ بەێ باشە کاکانە بەنگۆ چەند مار دەبن ئێستا لەو گوندی ئێستا لەو گوندی حالیان دەوری چلو پێنج ماری پێشتر پێشتر زوو زوو قەدیم قەدیم هەر چلو پێنج و بەس پتر بوو بوو بەس لەو ماوانە هەندێک مار کەمتر بوویتەوە دەرا ئێستا چلو پێنج مار بۆ ڕسمی مایت باشە کاکانەبی ئەوە ئەمە بزانین خەڵکی شەمووی دەزانی بانی ماران وەکو لانەکی شێران دائیمەن پێشمەرگە ئەلێرە خۆی هەبووە تەواجودی هەبووە خەڵکی ئەو گوندە جێگای ڕێز و سوپاس بینی کە زۆر خزمەتی پێشمەرگەشیان کردە چەند جار کەتە بەرشالاوی تێکدان و گواستنەوە شتیوەڵی ئەخەر یعنی حیساب ناکرێت سار هەیە دوو جار کەتە بەرشالاوی حکومەت و تێک درایە و چاکرایتەوە چار هەیە دوو جار تێک درایە ئەوجا حیساب ناکرێت برێم ئەوەندە جارێت لە ساری ئەوەندە و ئەوەندە ئەوەندە باشە دیکاکانە بیانگو بە چی مەشغولی نێکانە لە زراعەتی دەکەن مەڕووماڵاتان هەیە بە چی مەشغولن هەتا ئێستا مەڕوومارات هەبوو ئێستا مەڕوومارات کەم بوویتەوە لەبەر ئەوەی مەحنا بەخێو ناکرێ و بەچێ بەڕێوە دەچین وەڵی خۆی ئێستا بەشەکی زۆری یعنی هەندێک مۆزەف و هەندێک پێشمەرگەیە و هەندێک شورتەیە و مانا بنەکەشمان لێرە باشە چ قەوم عاشیرێتەکەن ئەنگۆ لێرکان ئەمە قەوم عاشێتی شێخانی شێخان بەێ باشە مەکتتەب و هەیە لەو گوندەی بەێ چەند مەکتتەبوو هەیە دوو مەکتتەبمان هەیە سانەوی و سەرەتایشەیە ئەدی خەستەخانە خەستەخانەمان هەیە بەرێ خەستەخانەمان هەیە بەری هەتا زوو لە ناو خانی قڕ بوو لە بۆمان هەر دکتۆرمانە بۆ دانرا بوو مەحنا ئێستان بەرێ ئامان هەیە بیرەکە لێدرا ئاوەکە تارە شیرنە وەڵی ئاوەکە لەبەر ئەوەی ئەو ئاوە لە زەمانی با و وا پیرانە خورا ئای بن حادی نییە ئاوەکە لەسەر حادیە پازدە مەتر لە برهادیە بەس یەک شتی زۆر گرنگ دێرکانە هەیە ئەو گوندە خۆشەوەکو پێم وتن لانەی پێشمەرگان و جێگای ناندەری هەموو ڕۆ لە شێرەکانی شۆڕش بوو ڕێگایەکی هەیە ئەو ڕێگایە ئەگەر بکرابایە نەکەربانی ماران زۆر گوندەکانی دیکە ئیسفادە لێ دەکرد بە ناوی هەموو خەلکی گوندی بانی ماران و ئەو گوندانەی دەوراپشت داوا دەکەین ئەو ڕێیان بە زووترین کات لە بۆ جێبەجێ بکرێ زۆر زۆر سوپاسی حکوومەتی هەرێمی کوردستانیش دەکەین باش ئەو گوندانەی کەتینە دەوراپشتان چ گوندەکەتێنە دەوراپشتی بانی مارانێ ئەگە ناوەکانمان پێبرێ دەورە پشتی بانیمانە شاخە پیسکا باش زاغا سماقا بردبەر ئەوە هەمووی لە دەورە پشتی بانیمارانە و ڕێش لەسەوقەتێ میرکە نێرەجین ئەوە هەمووی دەکەوتەوە سەرێخەت لە سەرێخەت بارێ باشە مامکانە بیاگەرەوەی ئەتوو بزانی یانگۆ لە گوندی لە چستان کەماگەر داوا بکەم مەسەرن حەستان لێ چتکەبیتن وەڵی ئەوەل جار حەزمان لێ ئەو ڕێمانە کە ڕێمان نییە هیچ بەنی ئەوە باشە کە ڕێمان نییە معە ئەمە ئەوی هەشتمانە نیمانە
والله ان شاء الله ما جو داوما كدي دوباره دبارش دي سام بناي همو گوندو همو او گوندانه دورا پشتيش داوا دكن او ريان بو جيب جيب كريت بري اجا كما دم خوي ريگا بري ريگا سرو چاوي او كاربا او مكتبو خستخانه او هموش تچ راسته و اگر ريگا كنه بو اوانه هاش بنيه اجا اما لكوتاي دا بينران خوشويست بناوي ايوش بناوي هموستافي برنامكش زور زور سپاسی که کانم یه دکه این زور زور بخیر بید.